شوێنێ، لە هەر شوێنێکی دنیا، کێ ئاشتی بەدی بێنێ؟ وەرە وەرە وەرەوە بنم کاکە دیهۆ، تۆ سەیری کێکەی؟ ئێ سڵاوتان لێ بێ مناڵە ئازیزەکانی هاوڕێم، من تەواری هاوڕێتانم. خۆشحاڵم ئەمڕۆش لە بەرنامەیەکی نوێی ژیری و دیاری بە ئێوەی ئازیز شادەمەوە. ئەی لەوە خۆ کەس ناڵێ نەوەڵا تۆ تەواردین زیتەڵی. چۆنن مناڵە ئازیزەکانی هاوڕێم؟ منەناسن؟ ئەدی بزانم چەند کەسە ئەم ناسێتەوە. دەی دەسەڵ بڕن لە تەلەفیزیۆنەکانەوە تا بینم. ئەوە لەرین، ئەوە یەک، ئەوە شاجوان، ئەوە دوو، ئەوە باخچە، ئەوە سێ، ئەوە ئەلەند، ئەوە چوار، پێنج، شەش. هەمووتان نەبینن؟ ئێ زۆر دڵخۆشم ئەمڕۆ لێرە زیتەڵەی هاوڕێتان بەرنامەی ژیری و دیاریتان پێشکەشەکە. تەواری هاوڕێ بەزان لە کوێیە؟ تەوار، تەوار، کوا تەوار؟ کوڕە وەڵا خۆشم نازانم لە کوێ. تەوار لێرە نییە. من لە بری تەواری هاوڕێم ئەمڕۆ بەرنامەی ژیری و دیاریتان پێشکەشەکەم، بەو هیوایەم کە زۆرترین مناڵی هاوڕێم بتوانن پەیوەندیمان پێوە بکەن. ئێ چۆنن دەنگ و باستان، بە چیەوە خەریکن؟ و بۆ گوێم لە دەنگی کەس نییە؟ ئینجا مناڵە ئازیزەکانی هاوڕێم، هەر کەسێک ئێوە پەیوەندیمان پێوە بکات لە ڕێگەی ژمارە تەلەفۆنەکانی 0751 849 03 13 یاخود 0770 460 99 99 ئەتوان پەیوەندیمان پێوە بکەن. ئینجا ئەمەوێ زۆر سوپاسی سپۆنسەری سەرەکی ئازیز و خۆشەویست و بەڕێزمان ئایکیو بکەم کە ژمارەیەکی زۆر خەڵاتی بۆ مناڵانی هاوڕێمان دابین کردووە بۆ ئەوەی بێبەش نەبن لە دیاریە جوانەکانی کەناڵی ئاسمانی کورسات. زۆر سوپاس ئایکیو گیان، ڕێزمانەیە چاومانی. سایە؟ بەڵێ. چۆنی؟ باشی. دەنگ و باس و؟ زۆر باشم. ئەی وەڵا ئەگەر تۆ باش بی منیش ئەمە نەباشم، ئەمە نەباشم هەتا خوای گەورە ئەڵێ بەس. ئەی تۆ چۆنی؟ وەڵا من زۆر باشم. ماڵەوە چۆنن؟ وەڵا باش. هەموویان باشن شکر؟ بەڵێ. ئەی لەخوا بەزیا بێ. سایە گیان؟ بەڵێ. ئەوە لە کوێ پەیوەندیمان پێوەکەی؟ لە کەرکووکەوە. لە کەرکووکەوە. ئەی بۆ گشت مناڵانی کەرکووک و خەڵکی کەرکووک و کەرکووک نشینانی ئازیز. ئێ کەرکووک ئەمڕۆ گەرمە؟ بەڵێ. بەو خوایە سلێمانیشەوە نەگەرمە، ئەوە نەگەرمە ئەتوێیتەوە وەکو چلوورە. سایە گیان؟ بەڵێ. من ئەناسی؟ بەڵێ. من ئەناسی؟ بەڵێ، تۆ زیکەڵەی. چۆن ئەزانی؟ من ناوەکەم گۆڕیوە، زانی ئێستا ناوم چییە؟ چی؟ ناوم تەوارە. تەوار. گاڵتاکەم، هەرزی تەڵم. سایە گیان؟ بەڵێ. لە پۆلی چەنی؟ لە پۆلی یەکم، یەکی متەوەسطە. ئەی گیان، ئەی ئافەرین. ئەوە دیارە تۆ خوێندکارێکی زۆر زیرەکی، لەبەر ئەوەی کە گەیشتوویتەتە پۆلی یەکی بنەڕەتی، وایە؟ بەڵێ. ئافەرین. سایە؟ بەڵێ. ئەدی پێم بڵێ، قۆناخەکانی خوێندن هەمووی بە باشی بڕیوە؟ بەڵێ. هەر بژیت. پلانیشە هەیە بۆ ئەم ساڵ وانەکانی بە باشی بخوێنی؟ بەڵێ. ئەدی پێم بڵێ ئەم هاوینە چی کرد بۆ خۆ لە ماڵەوە کە قوتابخانەتان نەبوو؟ وەڵای هینا چیم بۆ مزگەوت. ئێ؟ لە ماڵەوە سێ ئەیفاکمان کرد. ئەی ئافەرین، یەک چەپڵەی زۆر قایم بۆ ماوڕێ بلیمەتەمان. چەپڵەکە بەدڵ بوو؟ بەڵێ. ئەگەر بەدڵ نییە با بە کاکە دەروون وان بڵێم چەپڵەی قایمترە بۆ لێبەن. بەدڵە بوو؟ بەڵێ. ئافەرین سایە گیان. سایە؟ بەڵێ. پێم بڵێ تۆ سەیری بەرنامەکانی ماوەی مناڵانەکەی؟ بەڵێ. سوودت لێ بینیوەن؟ بەڵێ، گۆرانیەکانیان زۆر خۆشە. دەکەواتە بێ گۆرانیەکمان بۆ بڵێی. بەس من گۆرانیەکانیانم لەبەر نییە، یەک دانەم لەبەرە. داو دانەیەمان بۆ بڵێ. من باڵ دەگرم. باڵ باڵ. ئێ رینگ رینگ، زۆر بەهێزم، هێز هێز هێز، هەر وەک پڵینگ. پلینگ پلینگ. باڵ دەگرم، باڵ باڵ. باز هەر وەکی قا ئێو قا ئێو وەرە دەستم دەستم ئێ ها دەست ئەمڕۆ خۆشە لاڵا ئێ ئەی ئافەرین ئێ ئەو دەستە ڕاستە ئێ چەپ ئە، ئەویا ئێ ئافەرین هەر بژی سایە گیان سایە گیان. بەڵێ. ئێ تۆ کام بەرنامانەی ئێمە زۆر سەیرەکەی؟ هی ژیر و دیاری. ژیری و دیاری ئەی گەشتەکانی مامە زیتەڵەی هاوڕێو؟ وەڵا ئەوانە نازانم. بۆ؟ ئێ ئەوە تۆ سەیری ئەمووی. زۆر کەس ژیر و دیاریەکە. ئێ دە ئیتر بە دادە تەوار ئەڵێم چاو داخا بۆی ئیتر ئێوە نەیبینن. سایە گیان. بەڵێ. چینە لای بڕگەکان؟ بەڵێ. لەبەرئەوەی دادە تەوار لێرە نییە ئەمڕۆ من بەرنامەکەتان پێشکەشەکەم منیش هەنێ بڕگەم بۆ دەستنیشان کردوون و هەنێ بڕگەشم لابردووە. بڕگەی پۆلەکانمان لابردووە دۆزینەوەی بووکەڵەکانمان لابردووە هەروە زانیاری گشتی ئەوانەمان لابردووە باشە؟ باشە. با ئێستا بچینە لای کاکە چەرخەکەمان. بۆ ئەوەی بەختی سایە گیان تاقیکەینەوە چەرخەکە پسوڕێ. ئێ چینە لای چەرخەکە؟ بەڵێ. یەک دەی لەگەڵما بڵێ دوو یەک یەک دوو سێ تەرەرەرەن تەرەرەن ئێ پۆلەکان دەرچوو با جارێکی تریش بیخولێنینەوە با بڵێنەوە یەک دوو یەک دوو سێ تەرەرەرەن نیەنگ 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 جیاوازی وێنەکان دەرچوو ئامادەی؟ بەڵێ. دوو وێنەکە ئەگەر ئەرک نەبێ بەلای ئێمە نەیداوە. ئێ پەلە مەکە ئێسا ئینێرم بۆ ماڵتان ئەو ماڵتان بە باشی نازانێ ئێسا پێڵێم ئەو ماڵتان لە کوێ بوو لە کەرکوک؟ بەڵێ لە کەرکوک. ئەزانم لە کوێ بوون لە چ گەڕەکێک؟ لە باروتخانە. ئا دوو وێنەکە بچن بۆ باروتخانە بۆ ماڵی هین سای هاوڕێمان هاو. نا. چاوە بنوقێنە بڵێ یەک دوو یەک دوو سێ هاو. ناوەڵا. ئای ئەم جارە بینوقێنەرەوە ئەزانم چاو بە قایمی نەنوقانوە. یەک یەک دوو سێ هاو. نا. ئای ئەوە بۆ ئەدی بە ئەم جارە. ئێ ئەوە ئەوە ئەم جارەیان هاو ئێ سایەکیان. بەڵێ. ئێ ئەم دوو وێنەیەمان هەیە جیاوازیەکانم بۆ بدۆزەرەوە ئەبێ خێرا هەتا ئەو چرکانە تەواو نەبووە پێنج جیاوازیمان بۆ بدۆزیتەوە باشە؟ چەند جیاوازیت بۆ بدۆزمەوە؟ پێنج پێنج بەڵێ بەڵێ خێراکە یەک دوو سێ دەست پێ بکە. ئەمە هینە ئەو باڵە لەوێ نییە ئەلێرە لێتی ئەلێرانە جۆی سماعیلە جۆنی ئەلەوێ لێتی ئەوە ئەلێرانە پرسی پێوەیە یەکدانە ئەلەوێ یەکدانی لێ ئەوێ دوانی لێ ئەوە سێ و ئەمەشیان ئەم قسە دەی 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 خێرا سەد دانەوە ماوە خێراکە ئۆی دەی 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 بیرکەرەوە بیرکەرەوە جوان چاو بگێڕە کەروێشکە ئازاکە دەی خێرا ڕاوچی وەسپەکەی وا ئەمەشیان ئەمە فێرن یەک دانێ هینەکەی ئەلێرانە دوانە بەفرینەکە. چوار دەی سەو یەک دانەوە ماوە خێرا. ئەلێرانە پرسی ئەلێرانە یەک ئەلێرانە دوانی پێوەیە. ئادەی یەک چەپڵەی گاورەی بۆ لێبان ئەی ئافەرین. کورە قەیداکە ئەوەی تری بۆ خۆ باشە ئێمە پێنج دانەمانەویست دەست خۆش سایە گیان سایە. بەڵێ. هەموو ڕۆژێ ئاوا سەعات چوار بۆ پێنج سەیری بەرنامەکانمان کە بەرنامەی زۆر خۆشمان هەیە ئێمە تەنیا ژیری و دیاریمان نییە بەرنامەی گەشتی زیتەڵەمان هەیە بەرنامەی چیرۆکەکانی داپیرەمان هەیە بەرنامەی هەر جارە و گەشتێکمان هەیە دادەماریە بەرنامەی وێنە کێشانیشمان هەیە ئینجا سەیری ئەم بەرنامانە کە سوودی لێبینی باشە سەیری ئەوانە کە سوودی لێبینی باشە باشە خوا لەگەڵ خوا لەگەڵ. خوا حافیز عەمەکە ئێ ئێ زۆر دڵخۆش بووم لە کەرکووکەوە. ئەم هاوڕێ ئازیزەمان توانی پەیوەندیمان پێوە بکا و خەڵاتەکەشی بۆ دەرچوو. بەرزی؟ بەڵێ. باڵا و بەقەد چیاکانی کوردستان بەرز بێ هەر بژی بەرزی گیان. چۆنی؟ زۆر سپاس. دەنگ و باسە. وەڵا باشم. ئەحواڵت چۆنە؟ وەڵا باشم جیگەڵە گیان. قوربان نەبم ئەو ئەمناسی؟ بەڵێ. چۆن ئەمناسی خۆ ئێمە دراوسێ نین. کەلاک تەرێزیەن. ئەی ئافەرین وتم بزانم وازانی دراوسێین هۆی ئەوە ماڵتان لە کوێیە؟ ماڵمان لە چەمچەماڵە. ماڵتان لە چەمچەماڵ ئەو ئازیزەشمان ماڵیان لە کەرکوک بوو ئێوە لە چەمچەماڵ دوای ئەم ئەچینە هین تەکیە ئەجا هاوڕێیانمان لە بازیانەوە ئەجا لە تاسڵوجەوە ئەجا لە ڕاپەڕینەوە ئەجا لە سەرچنارەوە ئەجا لە کورساتەوە ئەجا ئەچینەوە بۆ سیتەک ئەجا ئەچینەوە بۆ تەگەران ئەجا ئەچینەوە بۆ هەموو کوردستان وایە؟ بەڵێ. بەرزی گیان. بەڵێ. مناڵانی چەمچەماڵ چۆنن؟ وەڵا باش. من خەڵکی چەمچەماڵ و مناڵانی چەمچەماڵم زۆر زۆر خۆشەوێ ئەزانی؟ منیش ئێمە زۆر تۆمان خۆش ئەی بە قوربانە بم دەوەرە باوەشێکم پیا بکە دەی ماچێکی چاویشتم بەرێ ئەی ببین بە خزم. بەڵێ. ئێ کەی بێم بۆ ماڵتان؟ بەڵێ. کەی بێم بۆ ماڵتان بەیانی بێم خزمەت وەرە لە خزمەتە وی چاوە ماچەکەم بە قوربانی تۆ بم هەر بژیت بەرزی من بەڵێ لە پۆلی چەندی لە بۆ دەرچوم بۆ حەوت ئەی ئافەرین دەرچووە بۆ حەوت ئەدی کوا چەپڵەکە زۆر سپاس. دەی چەپڵەی قایم شایەنی زۆر زۆر لەو چەپڵەیە باشتری هەر بژی باشە سەلامەت بی. یەک شتم پێ بڵێ بەرزی. بەڵێ. سوودی خوێندن چییە بۆ ئێمەی مناڵان؟ ئاستێکی زۆر باشە. فێری چییە بین لە قوتابخانە؟ بەڵێ. لە قوتابخانە فێری چییە بین؟ خوێندن. خوێندن، زانست، زانیاری، وایە؟ ئەگەر ئێمە نەخوێنین وەکو کەسێک واین کە هیچ ڕووناکێکی نەبینی بێ لە ژیانە وایە؟ وایە. ئافەرین بەرزی؟ بەڵێ. حەزت لە بەرنامەکانی ئێمەیە؟ بەڵێ زۆر. ئاها حەزەکەی بینە چەمچەماڵ بۆ لاو؟ ئێ دا ئێمەینە چەمچەماڵ لەوێ لەگەڵ مناڵانی ئەوێشا بەرنامەکەی قوتابخانەکەتا ناوی چییە؟ بەڵێ ناوی حەسارۆستە. حەسارۆست؟ بەڵێ. ئەی گیان لەو ناوەش ناوی چیای کوردستانە وایە؟ بەڵێ. کوردستان بەرزان بادینان تۆ کوردستانە خۆشەوێ؟ زۆر. تاجی سەری هەر هەموومانە وایە؟ بەڵێ. ئافەرین بەرزی گیان بەرزی. بەڵێ. بیری دادە تەوارەکەی؟ بەڵێ زۆر زۆر خۆشە. ئیتر نایەڵم بەرنامەکە بکە هەر خۆم بەرنامەکەکەم. تۆش زۆر خۆشی. کورە هەردووکمان بەیەکەوە جوانین. فەرقتان نییە ئێوە فەرقتان نییە. من دادە تەوارم یەک دنیا خۆشەوێ ئەوە نەبیریەکەم کە لێرە نییە من و دادە تەوار و ماری و دادە شێنێ و دادە لەنجە و تۆ و مناڵانی کوردستان هیچمان فەرقمان نییە وایە؟ بەڵێ گشتانم خۆشەوێ. ئێمەش گشتمان تۆمان خۆشەوێ بە قوربانی ئەو چاوانەو بم هەر بژیت ئادی پێم بڵێ چەند خوشک و بران؟ بەڵێ. ئێوە چەند خوشک و بران لە ماڵەوە؟ یەک خوشک و سێ برا. سێ برا. بەڵێ. خوشکەکە و بچووکە یان گەورەیە؟ گەورەیە. گەورەیە ئەی براکانە لە خۆ بچووکترن مناڵی ئەمەنە ئەمەنە گەورەیە. ئەوانیش گەورەیە. بەس تۆ بچکۆلەی؟ من بچووک. ئەی گیان. کە جوانە کە جوانە هەر بژی. بەرزی؟ بەڵێ گیان. بچینە لای چەرخی بەخت. بەڵێ. با بچینە لای چەرخەکە. ی بڵێین یەک دوو سێ. یەک دوو سێ چوار پێنج شش ئا با ئەم جارەش بیسوڕێنینەوە با بڵێینەوە یەک دوو حەوت دەی بەرزی یەک دوو دوو سێ حەوت حەوت ئا حەوت گوێز شکاندنەکەیە ئا لەمەیە بزانین بەختی خۆ لە کامەیە ئەبێ تۆ سێ گوێز بشکێنی بزانین. کە ئەم گوێزەی کە ژمارەکەی تایە ئەوە بەختی تۆیە وایە کە عەفو کە ئەم گوێزەی گوێزەکەی تایە باشە ئامادەی؟ جارێ ناتە سەر تەلەڤزیۆن. دەبچۆرە سەر تەلەفیزیۆنەکە دەی. هاتووە ئا هاتووە بەس ماڵیەوە تۆزێ دوورە ئا ئێسای بینی بەرزی سەی بینیم. ژمارەیەکمان بۆ هەڵبژێرە. تۆزێ هاوکاری ماکە. بەخوا نایزانم لەبەرەوەی ئەم بڕگانە دیجیتاڵیە لەبەرەوە خۆی دای ئەنێ و خۆشی ئەیشارێتەوە بۆیە ئێمە نایبینین ئەوە ئەلیکترۆنیە لەبەرەوە دیجیتاڵی ئێمە نازانین لە کامەیە نە من و نەدادەتەواریش ئێ ئێستا ژمارەیەکمان پێ بڵێ. ژمارە 5. ئێ ژمارە 5 وایە؟ بەڵێ. ئادی ژمارە 5 یەک چەکوش بەن بەو گوێزەیە ورد و خاشی کەن بزای تیاتی. تیایا نەبوو ئێستا دوو ژمارە و ماوە هەڵی بژێری. بیرکەرەوە بیرکەرەوە بزانە بەختی خۆ لەگەڵ کام ژمارەیە. ژمارەیەکی شەش. ژمارە شەش گوێزەکەی تایە. ئێستا کامیانە وت شەش یا حەوت؟ شەش. چەکوشەکە خۆ بە بە گوێزەکەیە یەک دوو سێ. بەداخەوە یەک ژمارەو ماوە ئێستا شانسی خۆ تاقیکەرەوە بزانین لە کام گوێزەیە باشە سەیری گوێزەکان کە بزانە کامە لامووی قەڵەوترە دەی کامە کامە قەڵەوترە یەک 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 دوو سێ ئای ئافەرین چەپڵەیەک وا بوو ئەو گوێزەیان لامووی قەڵەوتر بوو وایە بەرزی؟ بەڵێ. ئای ئافەرین پیرۆزە بە هیوای ئەوەی کە سوود لە خەڵاتەکەش ببینی بەڵام سەیری بکە بە قوربانی ئەو چاوە نازارانە و منیش یەک دنیا خۆشمەوێی ئیتر بیرێ نەچێت سەیری هەموو بەرنامەکانی ماوەی مناڵان بکە باشە؟ لە چەمچەماڵەوە تا سلێمانی من تۆ خۆشتەوێ. لە سلێمانیشەوە بۆ چەمچەماڵ ئێمە خۆشەویستیمان هەیە بۆ گشت مناڵانی کوردستان هەر بژی. دادە تەواریشم زۆر خۆشەوێ. ئەویش بەهەمان شێوەیە بۆ تۆ هاوڕێ شیرینەکەمان. زۆر سی کەناڵەکەتانەکەم. زۆر سوپاست دەکەین ئێمەش دڵخۆشین کە مناڵانی وەکو تۆ هاوڕێی کەناڵەکەمانن. زۆر خوا لەگەڵ. خواحافیز بەزەیەشم زۆر بێتاقەتم کە مناڵەکان بەجێمانێڵن بێلان بێلان. ئەلوزیتەوە چۆنی؟ هێلان هێلا بێلا. ئەلوزیتەوە چۆنی؟ چۆنی بێلا؟ الحمدلله باشم ئەی تۆ چۆنی؟ دەنگ و باسێ. وەڵا باشم ئەی تۆ چۆنی؟ وەڵا باشم دەنگ و باسێ باشە؟ وەڵا الحمدلله باشم. ئەی یاخوا باشی بێلا لە کوێ پەیوەندیمان پێوەکەی؟ لە سلێمانیەوە. ئەی لە کوێی خۆ منیش لە سلێمانیم ئەدی بۆ تۆ نابینم کوا بێلا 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 بەڵێ. کوای بێلا ئەو لێرێ وەسە با سەیرێکی ماڵی خۆمان بکەم و بێلا لێرە نییە نەوەڵا بێلا بەڵێ. ماڵتان لە چ گەڕەکێکە؟ لە سێتوان. کوێ؟ سێتوان. ئا سێتوان ئەی گیان سێتوانی لێ سێتوی لێیە؟ ئا بێلا. بەڵێ. ئەو بۆ وەڵام نایتەوە جۆ لەم نا. بەس تۆزێ سەوتت کەمە لای من. سەوتم کەمە بێلا. ئێستا گۆ لێمە؟ بەڵێ. ئێ چۆنی؟ باشم حاڵم. خۆش بی یاخوا. وەڵا باشم بێلا ئەوە سێتوان توی زۆر لێ یا کەم؟ لە سلێمانی؟ نانا لە لای ماڵی خۆتانەوە. نا وەڵا لێی نییە. بۆ؟ ئەی بۆ نایڕوێنی؟ لێی نییە. ئێ بیڕوێنە بۆی بەر بگرێ و جا چۆلەکەکانیش چۆلەکەی بازاری چەند تەیرێکی نازداری جا چۆلەکەکان لێیە خۆن مرۆڤەکانیش لێ خۆن وایە؟ بەڵێ سەوتیشت زۆر خۆشە ماشەڵا. سەوتم خۆشە؟ لە خۆ بایی بووم. ئێ گۆرانییەکە بۆ بڵێم؟ بەڵێ. خوایە باران ببارێ. با لێزما بێتە خوارێ ئەنجا هەموو گۆرانیەکە و بۆ تەواو ناکەم بۆی تامەزرۆی دەنگم بی. ئەدەی پێم بڵێ بە قوربانە بم پێم بڵێ بێلا لە پۆلی چەنی؟ لە پۆلی پێنجم دەچم بۆ شەش. ئەی ئافەرین لە پێنجە دەرچووە بۆ شەش قوتابخانەکەتان ناوی چییە؟ چی؟ قوتابخانەکەتان ناوی چییە؟ ها؟ قوتابخانەکەمان ناوی چییە؟ بەڵێ. ناوی قمریەخانی بنەڕەتیە. قمریەخانی بنەڕەتی ئێ ئێ بەڵێ. ئەی ئافەرین باشە ئێسا پشووی هاوینە؟ بەڵێ ئێستا پشووی هاوینە. ئەم هاوینە خۆو بە چیەوە سەرقاڵ کرد بێلا؟ ئەم هاوینە خۆم بە کتێبەوە لەگەڵ قورئان و هەنە جاریش ئەچێت مۆبایلیش دەکەم. ئەی ئەوەیان نابێ. ئافەرین بۆ ئەو ئیشانەی کردوتە. ئادی پێم بڵێ چ کتێبێکی خوێندەوە ئەم هاوینە؟ چ کتێبێکم خوێندەوە؟ بەڵێ. چیرۆک ئەم کتێبەم خوێندەوە ئەڵێ لە ڕێی چیرۆکەوە فێری ئینگلیزی ببە. ئەی ئافەرین لە ڕێی ئینگلیزیشەوە فێری چیرۆک ببە ئا نا لە ڕێی چیرۆکەوە فێری ئینگلیزی بە ئێ باشە ئێ گرنگە بۆ ئێمەی مناڵان کە کتێب بخوێنینەوە یان نا؟ بەڵێ زۆر گرنگە. بۆچی؟ لەبەر ئەوەی زانستمان دەسەکەوێ. ئافەرین ئاستی ڕۆشنبیریمان بەرزەبێتەوە زانستمان دەسەکەوێ خوێندنەواریەکەمان باشترەبێت و بەێزترەبێت و وایە؟ بەڵێ. ئەی چۆن؟ بێلا؟ بەڵێ. ئەمڕۆ لە ستۆدیۆکەی من بزانم ئەزانی کێی لێ نییە؟ دادە تەواری لێ نییە. ئەی کێی لێیە؟ دیتەڵەی هاوڕێی منی لێیە. ئەی بە قوربانێ بێ ئەمار بژیت. تۆ سەیری بەرنامەکانی ئەماکەی؟ بەڵێ سەیری ئەکەم. ئەدی چ بەرنامەیەک و چ بەرنامەیەکە بینی؟ من زیاتر سەیری بەرنامە ڕاستەوخۆکانی ئێوە ئەکەم. چیتر؟ بۆ نمونە بەرنامەکەی دادە تەوار. ئێ. کە تۆ سەرچی بۆ لادێکان کە لە مناڵانەکەی ئەیوە لەگەڵ کورسات مەگەزین. ئا سەیری کورسات مەگەزین نیشەکەی ئەمڕۆ ئەمڕۆ کاکە ڕەوەندی هاوڕێمان بەرنامەی کورسات مەگەزینمان پێشکەشەکە بەرنامەیەکی هونەریە بەو هیوایەم کە جێگەی ڕەزامەندی گشت لایەک بێ بچینە لای چەرخەکە دەستی خۆش بێ. زۆر سپاس بچینە لای چەرخەکە. بەڵێ با بچین. چەرخەکە وەڵا یەینە لای تو ئەگەر کاتە بێ ئێ با بێکەوە بڵێین یەک. یەک دوو سێ. دوو سێ یەک دوو سێ. دووبارە ئەوەڵ بەرەوە با جارێکی تر بڵێنەوە یەک دوو سێ یەک دوو سێ دوو سێ. کڵاوێن یاری کڵاوێن نەزانی؟ وەڵا ئەو بڕگەیە بۆ دەرچوو لەبەرەوەی دادە تەواری لێ نییە من ئەم بڕگانەتان پێشکەشەکەم بڕگەی پۆلەکان و زانیاری گشتی و هەروە بێتەوە جیاوازی بووکەڵەکان هێن دۆزینەوەی بووکەڵەکانمان لا بردووە ئەم بوو ئەم بڕگانەمان لەلایە ئەمڕۆ باشە؟ ئێ ئینجا ئەتوانی تۆ ژمارەکان بە دڵی خۆ هەڵبژێری ئەتوانی بڵێی بۆ نمونە ژمارە سێ فت یان ژمارە سێ گوڵ دوو جار بۆ تەیە بڵێ گوڵ باشە؟ ئێ ژمارە یەک فت ژمارە یەک فت بزانین وایە ژمارە یەک تۆ فتی ئەوە فت ئافەرین پەلە مەکە باشە؟ ژمارەیەکی ترمان بۆ هەڵبژێرە دەی. ژمارە شەش فت. ژمارە شەش تۆش فت. ئەوە فت ئافەرین وریابە پەلە نەکەی باشە؟ ژمارەیەکی ترمان پێ برێ. دیتەوە چەند گوڵمان هەیە لەگەڵ چەند فتمان هەیە؟ دوو گوڵ. ئەوانەی تر هەمووی فتە ئەتوانی دوو گوڵ بە ئارەزووی خۆ هەڵبژێری باشە؟ ئێ باش. ئێ ژمارەیەکی تر بڵێ. چوار فت. چواریش فت. زۆر باش هاتووی تا ئێستا ئافەرین. دەی ئافەرین پێم خۆشە ئاوا توانای خۆتان تاقیەکەنەوە و ناڵێن یارمەتیمان بە. ژمارەیەکی تر هەڵبژێرە. هەشت فت. هەشت هەشتیش فت. ئەوەش فت. ژمارەیەکی تر. دوو فت. دوو فت. ئێستا بچینە لای دوو وایە؟ بەڵێ. دووش فت. دەی کڵاوەکە هەڵگێرنەوە. بەداخەوە وەڵا بەداخەوە بەخوا خۆشم نەمەزانی لە کوێ لەبەرەوەی ئەم برگانە دیجیتاڵیە هاوڕێکەم بەداخەوە بەڵام دڵ لە دڵمەیە تۆ هاوڕێی بەرنامەکەمانی زوو زوو پەیوەندیمان پێوە بکە هەتا ئەو کاتەی چانسی خۆت تاقیەکەیتەوە ئەبی بە خاوەنی خەڵات باشە؟ بەس دیتاڵ تۆ وتت دوو گوڵە. نا تو خۆ وتت دوو فت وایە؟ بەڵێ. ئێ من وتم بەخوا هیچیان نازانم تۆ وتت دوو فت منیش وتم دوو فتە تۆ وتت بەڵێ وتم دە هەڵی گێڕنەوە کەچی فت بوو وایە؟ بەداخەوە ئەمجارە پەیوەندیمان پێوە بکە بۆ ئەوەی بیتە خاوەنی خەڵات. ئێ من قورگم وشک بوو ئەوەنە قسەم کرد بۆیە پێویستم بە ناوبڕێکی کورت و دێینەوە لاتت. ئەوە کێ ئەڵێ سڵاو کێ بوو؟ ئەلۆ ئەلۆ ئەو کەس نییە وی وی ئەو کێ ئەلۆ چۆنی ئەوەی من چۆنی ئەوە تۆی بەێ دەنگ و باسە باشە ئەوە لە کوێ ئەیمەن والا هەولێرم وەی گیان کوی حەیاتم باشم باشی جەرگم ها باشی باشم والله ئەنگۆ کوونە باشی مارێم و باشن باشن هەر بژی ئەیمەن گیان ئەیمەن گیان بەڵێ لە چ گەڕەکێکی لەگەڵ ساناسی لە کوێ لە هەولی لە شاویسی. لە شاوەیسی سەر هەردووک چاوم حەیاتی منیە تو بەخوای. گەلە مەمنون. زۆر سپاس ئەمن تۆم گەلەک خۆش دەوێ. خوا؟ واللە. ئەویشا تو خۆش دەوێ. بە قوربانت دەبم ئەیمەن. بەلێ. لە سەفی چەندی؟ لە سەفی دەبمە پێنج. ئەی ئافەرین وەڵڵا تو بلیمەتی. ئێ باش. بە قوربانت بم ئەیمەن. بەلێ. پێم بڵێ تۆ سەیری بەرنامەکانی ماوەی مناڵان ئەکەی؟ هەزار جاریش تەمشا دەکەم. ئای بە قوربانت دەبم ئەمن بە نیازم. ئەو بەرنامەیە باشترین بەرنامەیە لە ناو جیهاندا. وەڵڵا. ئەرە وەڵڵا. وەڵڵا ئەمەش لە خزمەت مندارانی کوردستان دەبین هەتا ماوین. خوا. وەڵڵا. گەلە ئەنگۆ ئەو بەرنامەی خۆشتم دەوێ. بە قوربانی تۆ بم ئەیمەن گیان ئەیمەن. بەلێ. ئەمن بە نیازم ئەو ماوەی بێمە هەولێر. خوا. وەڵڵا دێم لەوێ بەرنامەی دەکەم لەسەر قەراتی لەسەر ئەوەی چی پێ دەرێن هین. کورە. بەخێر بێی دەرکە کرایتەوە بەخێر بێی. بە قوربانت بم زۆر سوپاس ئا لەسەر منارەی. لەسەر قەراتی، لەسەر منارەی، لەسەر گەڕەکی تەعجیلی، لەسەر ئەو شوێنانە بەرنامەی دەکەی. ئێ باش. ئێ کە هاتم تەلەفونت بۆ بکەم دێکنم. بەلێ. هەر بژیت یەک چەپڵەی قایم بۆ هاوڕێمان. سڵاو. دەستتان خۆش ئەی ئافەرین. ئەیمەن. بەلێ. ئێ ئا تۆ گۆرانی و شتە زانی؟ نا وەڵا. لۆ؟ ئەمنی گۆرانی و شتانە نیمە. لۆ لۆ ئەدی لە قوتابخانە ئەوەتان نەخوێندووە شعر؟ ئێ با بەس ئەمن فێرگەی تۆپانیم هەیە. ئێ لێ. لە فیرقەی؟ بەل نەخێر. ئەی. لە فێرگە شێعرسیمە. ئا وامزانی لە فیرقەی. ئێ باشە ئێ حەزەکەی ئەمن نوکتە لۆ بگێڕمەوە؟ بەڵێ. باشە ڕۆژێک دوو هاوڕێ بەیەکەوە بەسەر قادرمەیەکا ڕۆنە خوارەوە ئیتر زۆر مەشغوڵی قسەکردن ئەبن سەیری بەرپێی خۆیان ناکەن وەڵا وەختێکە زان یەکێک واکە تیو تیو. ئەخلیسکێوە کەوێتە خوارەوە. نوکتەکەم خۆش بوو. ئەرە وەڵا. کورە وەڵا خۆش نەبوو. ئەیمەن. بەڵێ. ئێستا لە مارێی؟ بەڵێ. هەولێر گەرمە؟ باشە فێنکە. ئۆه ئۆه گەلەک گەرمە. بەخوای گەرمە وایە؟ ئەیمەن. بڕۆیە دەرێ هەنگی جانەمە. ئەیمەن. بەڵێ. ئێستا ئەبێ منداران بچنە دەرێ گەمەی بکەن؟ ناوەڵا. لۆ؟ ئێ چکە کاتمێر ئەو کاژمێرە گەرمە لۆێ. بەخوای ڕاستەکەی دەبێ چ کاتێ بچینە دەرێ لۆ گەمەی؟ مەلای هاسرێبان جیلا یەکسەر لۆ دەرێ. ئەی ئافەرین کاتێک کە فێنکی کرد ئەو دەمەی بچینە دەرێ وایە؟ وایە. ئەتۆ حەزت لە چ گەمەکێ زیاتر؟ حەزم لە تۆپانێ و چ گەمەیەک بوو؟ تۆپانێ و دەستەستانێ وەوانە. تۆپانێ و چاوشارکێ وایە؟ نەخێ دەستەستانێ. کامەیە ئەو یاریە؟ ئەو یاریەک ئێستا کە کوڕێک لەسەر دەبی یاز دەوی دەست لەو کوڕەکەی تێ بکە کوڕەکەی کەش دەبی هەلێ. ئەوەی دەبێ ڕاکا توش بە دووی کەوی وایە؟ بەلێ. ئەی ئافەرین باشە پێم بڵێ موئمین ئەبێ ئەو یاریانە لەسەر شەقام بکەین یان لە گەڕەک یان لە مارێ؟ لە خۆلی ئەو شتانە. دەبێ بچینە سەر شەقام لۆ گەمەی؟ نەخێر. وەڵڵا ئەتوو ڕاست دەکەی لەبەرئەوەی سەر شەقام پڕی لە ئۆتۆمبێلە لەوانەیە سەر لە شۆفێر تێک بەین خۆشمان تووشی ڕووداوی هاتوچۆ بین وایە؟ ڕاستە. ئافەرین کوا ناوت چی بوو؟ هین موئمین هین کێ؟ ئەیمەن ئەیمەن ئەیمەن. بەلێ. بچینە لای بڕگەکان؟ با بڕۆین. یەڵا با بچین بڕگەکان چەرخەکە چۆنی؟ من و ئەیمەن دێنە کنت باشە؟ ئێ یەک دوو 32 سێ سێ. گەیاندنی تۆپەکە ئەمە زانی چۆنە؟ ناوەڵا. ئەمە ئەبێ بەختی خۆت تاقی کەیتەوە واتە ئەبێ بزانی ئەو تۆپە بە چ بۆریەکە ئەچێتە قیو خوارەوە بۆ گۆڵەکە بۆ گۆزەکە باشە؟ باش. جا ئێستا مێشکت بدە شاشەکەی بیرکەوە بە باشی با ماندی نەبی ئەمە برگەیەکی زۆر خۆشە ئەمە توانای مێشکی خۆ تاقێکاتەوە بەختە بەخت. باشە نابینم. ئا چاوەڕێکە دەی هات. ناوەڵا. ئەرێ لۆ ناچیە کنماری ئەوەی مومینی؟ دەیبینی؟ ڕاستە. ئەیمەن ئەیمەن. بەل ئەوتە دەیبینم. هات هات دەی ئەتوو ژمارەکە هەڵبژێرە بزانین ئەوەی ئەتوو دەرێی وایە. ئێ بۆستا. وەستاوم. دەی فکرکەوە. دەی فکرکەوە بە باشی. دەی جەرگم دەی حەیاتم. ژمارە سێ. ژمارە سێ با بزانین وایە. ئین وێو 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 چەپێک. هەوا. دەی وایە. چەپێک ئەی ئافەرین هەر بژی وەڵڵا تو گەلەک بلیمەتی هەر بژی. دەست خۆش. دەست خۆش. ئەتو گەلە خۆش. وەڵا دەست خۆش. وەڵا وەڵا ئەتو یەکەم بلیمەتی هاوڕێم. خوان لەگەڵ. خوا حەفیز. ئەی گیان کاکە یاد. باشم. یادە گیان. بەڵێ. منە لە یاد ماوە؟ بەڵێ. یا منە بیر چۆتەوە؟ بەڵێ تۆم لە بیر ماوە. ئەی ئافەرین یادە گیان چۆنی؟ وەڵا باشم. دەنگ و باسە؟ وەڵا باشم. ئەی لە خوا بەزیا بێ یادە؟ بەڵێ. لە پۆلی چەنی؟ پۆلی دووم ئەچم بۆ دوو. ئەچی بۆ دوو بچۆ بۆ دوو پۆلی دوو زۆر خۆشە بەڵام بەو مەرجەی کە وانەکانێ بە باشی بخوێنی وایە؟ بەڵێ. ئافەرین ئەی یادە پێم بڵێ ماڵتان لە کوێیە؟ لە کەلارە. لە کەلار ئەی گیان هەولێر بۆ کەلار دوو گەرمترین شوێنی کوردستان وایە؟ بەڵێ. ئێ یادە گیان. بەڵێ. کاتێک کە قوتابخانە کرایەوە. بەڵێ. ئەبێ شەوان سەعات چەند بخەوین؟ دە. سەعات 10. ئەی ئەگەر 12 بخەوین کارێکی ڕاستمان کردووە یان نەخێر؟ نەخێر. نەخێر چونکە ئەگەر ئێمە سەعات 12 بخەوین بەیانی کە چوین بۆ قوتابخانەوەمان لێ. مامۆزا خەوم یەوە وایە؟ بەڵێ. ئەی ئافەرین یادە. بەڵێ. چەند خوشک و چەند بران لە ماڵەوە؟ یەک خوشک و یەک برا. ئەی گیان خوشکەکە و ناوی چییە؟ ئەحمەد. ئا براکەوە ئەڵێم خوشکەکە و براکە و ناوی ئەحمەدە؟ ئا. منی خۆشەوێ؟ ئا. چەندێک؟ چەندێ منی خۆشەوێ کەم یان زۆر؟ زۆر خۆشمەوێ. ئەی ئەو لە پۆلی چەنە؟ ئەو ئا؟ ئەچێتە باخچە. ئۆی چ بچکۆلە و جوانە هەر بژی. ئێوە یاریەکەن بەیەکەوە؟ بەڵێ. چ یاریەکەکەن؟ چاوشارکێ. چاوشارکێ و قەڵا قەڵا. ئەدی بڕۆ خۆ بشارەوە من لەسەر شارەکەم باشە؟ دەی. یەک دوو سێ چوار پێنج بێ شەش حەوت بێم. وەرە. هاتم ئە وکوایان یادە نێ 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 لە قەنەفەکە خۆ شاردووەتەوە لە قەنەفەکەی ئە کوایان یاد. بەڵێ. ئەرە وەڵا جۆ یادەم دۆزیەوە یادە. بەڵێ. ئەوە چی بوو؟ خۆ یادەم دۆزیەوە بۆ وێ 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 چەپڵەم بۆ لێبەندەی. ئێ زۆر سوپاستان دەکەم لوتفتان بوو. یادە گیان. بەڵێ. گۆرانیەکم بۆ ئەڵێی؟ باش. ئادەی فەرموو. هەی کوا؟ ئاشتی خۆزگە و هیوا بۆ منداڵ لە هەموو شوێنێ لە هەر جێیەکی دنیا کە ئاشتی بەدی بێنێ لە نێرگزی خاکەکەم گوڵ لە بەرۆکی ئەدەم. ئافەرین هەر بژیت. ئەی باشە شتێکت لێ پرسم حەزەکەی بچینە لای چەرخەکە؟ بەڵێ. با بچینە لای چەرخەکە. یەک دوای یەک چەند یەت؟ بەڵێ. دوای یەک چەند یەت؟ یەک دوو سێ. سێ. چەرخەکە من و یاداتی چۆنی؟ تخوا توای بخولیتەوە؟ ئێ دەی وی سەرم کێشە خواوە چی بوو؟ وی جیاوازی وێنەکان دەرچوو بەس چەرخەکەەوە نەخولاوە سەرم کێشی خوارد ویش ویش ئێ جیاوازی ئێستا بۆتە نێرم باشە چاو بنوقێنە دەی ئەوە چاو بنوقێنە دوێنەکە ئەتوانن بچم بۆ کەلار بۆ ماڵی یادە ئێ چاو بکەرەوە هات چۆن ئەدی جوان سەیری شاشەکە بکە ئەوە ئێ دەی هەتا ئەو چرکانە تەواو نەبووە 102 جیاوازی بۆ بدۆزەرەوە گاڵتاکە پێنج جیاوازی دەست پێ بکە. هاتە سەر شاشە. دەی دەی خێرا. ئەو شوکولاتەی ئەو لالای ئەو شوکولاتە. ئێ چکلێت ئەوە یەک. دوایەوە کرێم بان کێکەکە. کرێمی بان کێکەکە دووی. دەی خێرا خێرا. دەی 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 دڵم لێ تەپ تەپ. گڵۆپەکە گڵۆپەکەی لای ئەوە. ئەوە سێ گڵۆپەکەی لای ئەوە ئێ. سێوەکەیش ئەو زەردە و سوورە. ئەوە چوار دەی 70 دانەو ماوە. دەی دەی دەی. کڵاوەکە. کاتی کڵاوەکەی سور کەروێشکەکەم. ئافەرین کاکە دەروون چەپڵەیەکی بەدڵ ئافەرین یەک چەپڵەی تر تخوا تخوا یەک دانێ ئەم جارەش ئەم جارەش یەک جاری تر هەی لەو خۆتا بەیانی وا بڵێم بە قسە مەکە ئافەرین یادەی گیان دەست خۆش زۆرم پێخۆش بوو بووی بە خاوەنی خەڵات زۆر سوپاس بۆ تۆ گیانەکەم ئەمە ئاوا ئێ واو سیدرا لێرە بوو چی لیاو سیدرا وکواو ئاوە لەویای وەڵا نەمزانی چۆنی سیدرا باشم دەنگ و باسێ سیدرا ئەحواڵە چۆنە باشم. ئێ و لە کوێ پەیوەندیمان پێوەکەی؟ لە کەرکووکەوە. ئەی گیان ئەمە دووەم هاوڕێی کەرکووکمانە خۆشمەوێن خۆشمەوێن. ئێ باشە بە قوربانی ئەو چاوانەو بم سیدرا قژم جوانە. من لە خۆشی تەلەفۆنم ئۆ بە جدیتە؟ ئیتر من چۆن جەڵدە لێم نایە و نامرم لە خۆشەویستی ئەم هاوڕێیانەمان ئەی دڵم بەرگەی ئەم خۆشەویستیە ناگرێ کوڕە بە ساقەو بم سیدرا گیان چۆنی چۆن؟ باشم. ئەو بۆ چی نای بۆ سلێمانی و سەرێکم لێ بەی؟ ها؟ ئەی تۆ وەرە بۆ کەرکوک. ئێ، حەزەکەی بێم بۆ سە کەی یەم کەی یەم بەڵێ. ئاه وەڵا لەم ماوەیە یەین بۆ کەرکوک لەگەڵ دادە ماری هاوڕێما یەین لەوێ بەرنامە ئەکەین لەسەر قەڵای کەرکوک حەزەکەی بێین؟ ئەم بەڵێ. ئای بە قوربانە بم ماڵتان لە چ گەڕەکێکە؟ باروتخانە. باروتخانە وی هاوڕێن لەگەڵ هینا ئەوەی یەکەم کێ بوو پەیوەندی کرەوە؟ کێ بوو کاکە ئاسۆ؟ ئەلو بەڵێ. سایە دراوسێتانە؟ نەخێر. ئۆ سایەش ماڵیان لە باروتخانەی یەکتری بدۆزنەوە ببن بە دراوسێ باشە ببن باوڕێ. سیدرا لە پۆلی چەنی؟ دوو. ئەی ئافەرین حەیاتم لە پۆلی دووی؟ بەڵێ. وەڵا ئافەرین بژیت. سیدرا سەیری بەرنامەکانی ئێماکەی؟ بەڵێ هەموو ڕۆژێک. هەموو ڕۆژێک؟ بەڵێ. ئەی ئافەرین ئەبێ مناڵانی وەکو ئێوە سەیری بەرنامەی ماوەی مناڵانی کورسات بکەن نەک سەیری مۆبایل کەن ئاوا هەر خەریک بن خەریکی تابلێت و ئایپاد بن ئەگەر ئەوە بێت چاوتان کز کز و بچوک بچوکە بێتەوە ئەزانی؟ بەڵێ. ئافەرین کەواتە ئەبێ لەبری ئەوەی یاری بە مۆبایل کەی سەیری بەرنامەکانی ماوەی مناڵانی کورسات کە باش؟ باش. سیدرا. ها. گۆرانیەکی خۆشم بۆ بڵێ دەی. گۆرانیم لەبەر نییە قورئانم لەبەرە. قورئان نا لەبەر ئەوەی قورئان پێویستە لە شوێن و لە کاتی خۆیان بوترێ قورئان شتێکی پیرۆزە ئەبێ دەست نوێژمان هەبێ ئەبێ لە شوێنێکی تایبەتا بیڵێین نابێ لە هەموو شوێنەکە ئێمە قورئانی پیرۆز بخوێنین وایە؟ من ئێستا دەست نوێژم بێت. ئافەرین لە کاتێکی گونجاوە یەم بۆ ماڵتان گوێ لە دەنگە ئەگرم بۆ قورئانی پیرۆز باشە؟ باش. ئافەرین بچینە لای چەرخەکە. بەڵێ. چەرخەکە ئەوە من و هاوڕێماتینە لای تۆ ئەدی بزانین چیمان پێشکەشەکەی با بەیەکەوە بڵێین یەک دوو سێ. دۆزینەوەی ناوەکان ئەمە زۆر خۆشە سیدرا حەزێ لە چ پیتێکاڵی بژێری؟ پیتی سێ. پیتی سێ با پیتی سێ هەڵبژێرین قەینا دەی ناوی میوەیەکمان پێ بڵێ سەرەتاکەی بە پیتی سێ دەست پێ بکە وایە؟ سێو. ئا ناوی ئاژەڵێکمان پێ بڵێ سەرەتاکەی بە پیتی سێ دەست پێ بکە دەی ئا میوەکە وت؟ بەڵێ. چی بوو؟ سێو. سێو سێوی سەوز ئافەرین سێوی وت ناوی میوە سێو. ئەی ناوی ئاژەڵ؟ ئاژەڵ. دەی ناوی ئاژەڵێکمان پێ برێ. یان ئەتوانی ناوی باڵندەش بێ یان ئەتوانی ناوی ئەو دەعبا و شتە ناشرینەکانیش بێ. دەی دەی بە پیتی س دەست چی؟ چی؟ دەی یان ئەتوانی ئەوانەی تر بڵێ یا ناوی گوندێکم پێ بڵێ ناوی مرۆڤێک ناوی گوندێک بە پیتی س کۆتایی بێ یان ناوی مرۆڤێک بە پیتی س کۆتایی پێ بێ. کەیوان. کێ؟ مرۆڤ. ناوی مرۆڤ ئادی مرۆڤ نا ناوی مرۆڤ بێ بە س کۆتایی بێ. نا سەیوان نییە سەیوان بە س دەست پێکا ئەبێ بە س کۆتایی بێ. ئۆی کات تەواو بوو بەداخەوە لە چوار داخرایەوە بەداخەوە سیدرا کاتەکە و تەواو بوو بەو هیوایەم جارێکی تر بتوانی پەیوەندیمان پێوە بکەیت و ببی بە خاوەنی خەڵات باشە؟ من زۆرم خۆشەوەی داوای لێبوردنی شەکەم نەبووی بە خاوەنی خەڵات خواحافیز ئێ با بڕۆین خواتان لەگەڵ گاڵتەکەم مناڵە ئازیزەکان ئەمڕۆ زۆر دڵخۆش بووم لێرە توانیم بەرنامەی ژیری و دیاریتان پێشکەش کەم هەتا بەرنمەیەکی تر پێشەوە زۆر سپاس بۆ سپۆنسەری سەرەکیمان ئایکیو کە توانی خەڵاتی باشمان بۆ دابین کە پێشکەشی مناڵە ئازیزەکانی هاوڕێمانی کەین ئینجا لێرە کۆتاییمان بە بەرنمەی ئەم ڕۆژپانێنا تا بەرنمەیەکی تر بەخواتان ئەسپێری خواتان لەگەڵ هیچی تر ماوە بیڵێم نا خواتان لەگەڵ.